دەمەوێت چەند ڕێنماییەکی تەندروستی و پزیشکی پێشکەش بە بینەرەکانم بکەی، بە تایبەتیش ئافرەتان. گەورەترین شت باش. بڵاوکردنەوەی میهرەبانیە. باش. خراپترین شت لە دنیایە تەکەبوڕە. گەورەترین شت لە دنیایە بێفیزیە. ئەو کەسانە بە من قائید و سەرکردەنە ئاگایان لە منداڵەکانی خۆیان بیت. منداڵ هەدیکی خوایە و ئامانەتی بەردەستی تۆ. ئیهتیمام بە منداڵەکەت بدە، ئیهتیمام بە پیاوەکەت بدە. وا بکە پیاوەکەت تێر بکە لە خۆشەویستی. وا بکە منداڵەکەت تێر بکە لە سۆز و میهرەبانی. و هەوڵ بدەن لەگەر منداڵەکانتان دۆست و خۆشەویست بن. و منداڵەکان یەک شتی دەرێمە میدیای کوردی ئا کاتێک کە میوانێکمان دێتن ژن و پیاو بە شەڕ نایەن لە پێش میوانی. خۆشەویستترین میوانی ماڵەکەت با منداڵەکانت بن، قەت لە پێش منداڵەکانتان هەوڵدەن شەڕێ مەکەن، یانی بیکەینە بەرنامەتمان و ئەگەر غەڵەتیش کرابیتن هەوڵدەین غەڵەتەکان وردە وردە چاک بکەینەوە، چونکە ئەو دنیایی بەجی دێلین، هەموومان میوانین لەو دنیای، هەموومان غەریبین لەو دنیای، با هەوڵدەین خۆشەویستی و مێهرەبانی بڵاو بکەینەوە، ئەوەی کە خوای گەورە پێی خۆشە بیکەین، ئەوەی خوای گەورە پێی ناخۆشە نەیکەین. یاخۆ دەستت خۆش بی دکتۆر زۆر زۆر سوپاست دەکەم زۆر دڵخۆش بووم کە ئەمڕۆ لەگەڵ بەڕێزتان پڕۆگراممان ئەنجامدا لە کۆتاییدا چیت هەیە بۆ ئێمە و پڕۆگرامەکەم؟ دوعای خێر عاقبەت خێری تەمەنا دەکەم نەڕۆن بە ئیمانداری نەبی لەو دنیای. ئامین ئیشاڵڵا لەگەڵ هەموو موسڵمانان. دەستت خۆش بی دکتۆر زۆر زۆر سوپاست دەکەین.